فێربوونی فارسی لەگەڵ مەمەت. آمدم، آمدم، هاتم. آمدی، آمدی، هاتی. آمد، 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 هات. آمدیم، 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 هاتین. آمدید، آمدید، هاتن. آمدند، آمدند، یاخود ئەتوانین بڵێین ئامەدان، ئامەدان واتە دالەکە نەڵێین، ئامەدان واتە هاتن، هاتن. میام، میام، میام واتە دێم، تێم. میای، میای، دێی، تێی. میاد، میاد، میاد واتە دێ، تێ. میایم، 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 دێین، تێین. میاید، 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 دێن، تێن. میاین، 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 دێن، تێن. تکایە هاوڕێیان بیرتان نەچێت لە یوتیوب چەناڵەکەم سەبسکرایب بکەن. بە هیوای سوودبینین.